ڤایرۆسی کۆرۆنای نوێ، کۆڤید 19 چییە؟ ڤایرۆسەکە بۆ یەکەم جار لە شاری ووهان لە چین سەری هەڵدا و دواتر لە ئەوروپا و ڕۆژهەڵاتی ناوەڕاست بڵاوبۆوە. نیشانەکانی ڤایرۆسەکە هەناسەتەنگی و هەوکردنی قوڕگ و لووتە. سەرەتا ڤایرۆسەکە لە ئاژەڵەوە سەری هەڵدا و گوازراوەتەوە بۆ مرۆڤ. گواستنەوەی ئەم ڤایرۆسە لە مرۆڤێکەوە بۆ مرۆڤێکی تر دەبێت لە ڕێگەی پەیوەندی ڕاستەوخۆ و پریشکی پژمین و کۆکە. نیشانەکانی ڤایرۆسەکە بریتین لە بەرزبوونەوەی پلەی گەرمی جەستە، کۆکە، هەناسەی توند و ڕەنگە هەوکردنی سییەکانیشی بەدواوە بێت. چۆن دەتوانین خۆمان لە ڤایرۆسی کۆرۆنای نوێ بپارێزین؟ دەست شوشتن بە ئاو و سابوون هەر جارێک بۆ ماوەی 20 بۆ 30 چرکە. داپۆشینی دەم و لووت لە کاتی پژمین. باش کوڵاندنی گۆشت و هێلکە. دوورکەوتنەوە لە هەر کەسێک کە کۆکە و پژمینی هەبێت. خۆ بەدوورگرتن لە شوێنە قەرەباڵخ و داخراوەکان. لە کاتی هەستکردن بە هەر یەکێک لە نیشانەکانی ئەم ڤایرۆسە، سەردانی نزیکترین بنکەی تەندروستی بکە. لە کاتی گەشتکردن ئەم ڕێنمایانە جێبەجێ بکە. بەکارهێنانی ماسکی دروست لە کاتی گەشتکردن. دەست نەدان لە دسکی دەرگا و دیوار. لە کاتی ڕیزگرتن دوور بوەستن لەو کەسانەی لە دەورتانن. بەردەوام بەکارهێنانی پاکژکەرەوەی دەست. بە هیوای تەندروستی باش بۆ هەمووان.